لە چەند بەرمە من؟ ئەوە چییە دنیا؟ کەشتەکەم زانیتە کەشتەکەم لەو بەری بە عاردی کرد، بەڵام نازم کەتمە چا سا سارەشی. ئەرە برام کوی ئەحواڵت؟ باشی برام ڕێزتێ سپاس. ئەرێ چەند دەرە؟ بەخێر بێی، ئێرە هەسارەی ئاترۆپۆسە. ئاترۆپۆس؟ ئاترۆپۆس چیە ئاترۆپۆس؟ سا وەڵا مەخلوقات هەندێک شتی تێدایە بەس شتێکی زۆر زۆر مهمیش نییە. باشە باش وەڵی لەکنەو فەرعی ماری خۆمانە لەو بەریە مارمان لێ بگەڕێ هەندێک شتی لە خۆت بینیەوە چاکەی و بڕۆی لە خۆت دێکوان نەمینی. دەتبینمەوە برام دێڵ دێ بزانم ڕێکی دەبینمەوە بزانم کەشتەکەم چاکەم و دەڕۆم دەفڕم ئینشاڵڵا. تەچاوم برام چاوم حەیاتە چاوم ڕێزتەیە خواحافیز خواحافیز خواحافیز. بەو خوای ئەو هەسارەیە حەز دەکەم تۆزێک ترسناکە ترسناکە. ئەو دەنگانە چیە؟ وای ئۆ زندی بوومەوە لۆ کو یان تازە خێستایمە کووە؟ ئۆکەی با بڕێن زام کەس نابینمەوە جارە. دەنگی ئەو مەنتیقەیە بڕێک ناخۆشە بەس دەی یەعنی ئەمزانین کو دەبی. برام کوی ئەحواڵت وەزعت تەندروستیت چۆنی برام ئەحواڵت باش سپاس مامۆستا بەخێربێی. ئەرێ چەندە؟ ئا برام ئەوە هەسارەی ئاترۆپۆسە. ئارێ وەڵا ئا من کەشتەکەم لەو مەنتیقەی لە عەرد بە عەرد کەوتی نازانم کو لێرە قوتار بم بفڕم. بزر بووی؟ چەنیان نا هەموومان بزر دەبین لێکوانا کەشتەکەم نازانم لۆ بە عەردی کەوت. حەز دەکەم ئەتوی دەناسم لە جێگە توم دیتیە نازانم چیە مەسەلە. ئەرێ نازانم ئێوە پێم وایە یەکەم جارە تو دەبینم بەڕاست یەکەم جارە؟ نانا یەکەم جار نیە ببورە ئەرە وەبزانم ئەوە جارەش کەش تم لێرە دیتیە. سەیرە یەعنی ئەوە تە چەند جاری کە دەبی بمرم و بێمەوە بمرم و بێمەوە وەڵا دەبی 70 دۆلار جار بمری 70 دۆلار جار 70 جار بە 70 دۆلار دەی بمرێ زندی بیەوە 70 جار وەڵای برام ئەوە مەژەوە لێرە کەتینە لە خۆمان نازانم چ بکەین کەیف خۆتە بزە چێورە چێ ناس کەیف خۆتە باش با بڕۆین ئەوجارەش. بێ برام بێ سچاو عەیەت بڕێستێ بە هیوای مردن 70 جار 70 دۆلار جار خواحافیز. قورعان و دنیا نازانم سەیرە سەیر جوان کێ. ئەو یاریەی بە 70 دۆلاری دەبی بمری زندی بیەوە بمری زندی بیەوە بمری و زندی بیەوە 70 دۆلار جار ئەو یاری سۆنی گۆتی حەز لە یاری نوێیە پلەیستەیشن 5 کڕیەوە نییە؟ کەی پارە زۆرە دیارە تو. فەرموو ئەو یاریە لە خۆت بکڕە بکە ئەگەر هەر جارێک بمری دەی بێەوە بیدایەت سێ ساعت بە boss fight ێکی خەریک بی بمری دەی بێەوە بیدایەت قورسە؟ هێشتای باسی هیچم نەکردێ باسم کردێ جارێ دەزانی لە هەموو یاریەک boss fight هەیە boss fight چیە؟ boss fight بەسەر لە تو هەندێک دوژمنی دەبینی کرێ چ نییە ئیزە چییە بە دوو تەقەی لێ دەکەی دەمری ئەوە چ نییە بڕێک لەوی گەورەترمان هەیە زەبەلاحترە ئەوە تۆزە جوولەی دەوێ دەبی خۆت دێ ئەو لای خۆت دێ ئەو لای خۆت دێ ئەو لای بەڵام لە کۆتایی دەگات بە ئاسانی هەدەی کوژی یانی زۆر زەرەر لێ نادا بەڵام تۆزێک لەوی گەورەتر پێی دەوترێ boss fight واتە ئەو حرەکەیەکی دیارکراوی هەیە واتە حرەکەی سنووردارە مەسەلەن چەند حرەکەیەکی دووبارە دەکاتەوە بەڵام هەندێک جار ئەو حرەکانە ئەوەندە سەریع دەکات و نات پێڕا ناگەی و مەجبوریشی بەردەوام لێی بدەی هەر جارێکیش لێت بدا خینە زۆر دێتە خوارێ کاتە پێویستە چ بکەیت و پێویستە بیکوژی بەڵام بە شێوازێک بیکوژی کە زۆر نەمری جام لە یاری Returnal نزیکەی سێ جار دەبی boss fight ی ئەوها زەحمەت و ئیزعاج بکوژی ئەوجا یاریەکە دەرێ فەرموو save بکە سێ جار سێ سەعات یاری کردن ئەوجا save دێ ئەگەر نا save مان نییە دەی بێ و بیدایەت بمری دێ و بیدایەت لۆ ئەو ستایلە یاریان هەڵبژاردی ئەو نوع ستایلە یاریە پێی دەوترێ roguelike واتە ئەو یاریانەی کەوا دەمری و دێەوە دەمری و دێەوە پێشتر یاریەکە بوو بە ناوی Hades کە پارساڵ بڵاو کرایەوە کاندیدی خەڵاتی باشترین یاریش بوو بەڵام نەیبرد لەبەر کاکم Hades یارێکی لەو شێوازە و بەڵام ستایلێکی triple A نەبوو واتە ستایلێکی زەبەلاح نەبوو گرافیک شتی زۆر جوان بوو. Returnal لەو ستایلەیە هەرچەندە من پشتگیری لەو جۆرە یاریانە دەکەم کەوا ستایلی جیاواز تاقی کەنەوە بەڵام نەک لەسەر حسابی ئەوەی کەوا gamer ەکی وەکو من ڕۆژێ دوو سەعات بتوانم یاری بکەم ناتوانم باسی بکەم. ئەگە PlayStation ەکەت بکوژێتەوە دێوە بیدایەت، ئەگە PlayStation ەکە standby بی update ببتەوە دێوە بیدایەت، ئەگە game ەکە بەخۆی update ببتەوە دێوە بیدایەت، هەر هەموو دێ سفر دەبتەوە save بوونی تێدا نییە تاوەکو سێ boss fight نەبڕی وە لە boss fight ی سێمیش هەتا چارەم و پێنجەمیش. بۆ save کردنت نییە. No save okay god damn. هەرچەندە من زۆر لەو یاریە توڕە بووم کاتێک کە یاریەکەم کرد تاوەکو ئێستاش یاریەکەم تەواو نەکردی هاوڕێیان لەبەر ئەوەی لە ئەعسابم گەمەی دەکا من کابرایەکم خۆشناو خۆشناویش بە توڕە دەبی بەوەی توڕە دەبی کە شتێکی زۆر دووبارە بکاتەوە بە تایبەتی کاتێک کە قسەی دەکا لۆیەش خۆشناو زوو توڕە دەبم مەسەن دەرێ کوی ئەو دەرێ باش برام ڕێستەیە ئەش دەرێ باشی برام ڕێستەیە ئەش دەرێ کاکە کوی هەتیو هەستی کاوە بینا 75 بۆ چیەوە پرسیار دەکەیت داشتێک باشە خۆشناو توڕە دەبی نابی شتی لۆ زۆر دووبارە بکەیەوە زۆر دووبارە بکەیەوە یان بە خۆی شتی زۆر دووبارە کاتەوە توڕە دەبی ئەو یاریەش ئەمنی زۆر توڕە کردی یاری Returnal یارێکی تەقەکەری کە سێمە بە کارەکتەر گەمەی دەکەی ناوی سڵینە سڵین دێتە ناو هەسارەکی ناوی ئاترۆپۆسە کەشتێکی تێک دەشتێ بە خەبەر دێتەوە بە دوای وەڵام دەگەڕێکەوە لێکوانە جۆرە شەپۆلێکی ڕادیۆیی لۆ هاتیە بە ناوی White Shadow تاکو شوێنە ڕەسەنەکەی ئەو شەپۆڵەی ڕادیۆیە بدۆستەوە کاتێک دەگەڕێ دەبینی کەوا هەسارەکە پڕە لە مەخلوقی جیاواز تێدەگا کە لەو شوێنە چەندین سەدە پێش ئێستا ژیانی تێدا هەبوو، ژیانی alien ی تێدا بوو، واتە بوونەوەری ئاسمانی تێدا بوو، بەڵام ئێستا نەماینە، تەنیا چەند جۆرە بوونەوەرێک مانە کە هەر کاتێک بتگرن دەتکوژن. دێ و بیدایەتی گەمەکەش. ئەوە چیڕۆکی یاریەکەیە بە گشتی، بەڵام ئەو یاریە تۆزێک بەوەی ناسرێ کە gameplay ەکەی تۆزێک addictive ە، واتە تۆزێک چۆن دەڵێ ئیدمانی خۆیت دەکا، ئاڵوودەیت دەکا. بەڵام بەداخەوە من زۆر ئاڵوودەی یاریەکە نەبووم، چونکە بەڕاستی زۆر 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 یاریەکەم بەدڵە، وەکو چیڕۆک، وەکو خەیاڵی زانستی، من لە بیدایەتش وتم یاریەکەم بەدڵە، یاریەکەم بە 70 دۆلار کڕی. pre-order م کرد بە 70 دۆلاری بەڵام تاوەکو ئێستا پێم تەواو نەکرێ کە نزیکەی دوو هەفتە زیاترە لەبەرئەوەی کاتێک کە boss fight یەکەم کوشت خەریبم گوتم ئێستا save ەکم دەداتێ save ی نەدامێ PlayStation ەکەم دانا گوتم تەواو هاتمەوە دەبینم PlayStation م کوژایتەوە یارەکەم هاتەوە بیدایەت دوو سەعاتی بیدایە هاتەوە بیدایەت دوو سەعاتی تکە خەریک بوومەوە 50 زار مردی ماتا گەیشتمە boss fight ەکەی boss fight ەکەم کوشت نەوێرام دەستی دابنێم چونکە save ی تێدا دێتەوە بیدایەت لێم ڕۆیشتم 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 تووشی boss fight ی دووەم بووم لە biome ی دووەم boss fight ی دووەمیش 20 جارم لی کوشت دەهاتمەوە بیدایەت دەبی هە boss fight ی یەکەم بکەمەوە boss fight ی دووەمیش ببڕمەوە کە زۆر زەحمەتە تا دەگەی boss fight ی دووەم کە چوار سەعاتم پێچوو تاوەکو ئەویشم کوشت کارەبا کوژاوە PlayStation ەکەم کوژاوە هاتمەوە بیدایەت خەریک بوو شێت خەریک بوو لە خۆم دەدا نابی کو دەبیشتی ئەو هات هاتمەوە بیدایەت okay ڕۆژی گوتم okay no problem boss fight سێمیشم کوشت کە یەکجار یەکجار قورس بوو دەستم ئارەقەی کردبوو لە ژیانم بێزار ببووم بەڵام چ بکەم دەبی تەواوی بکەم چونکە 70 دۆلار چوومە پێش boss fight سێمیشم کوشت ئەو دە save ەکی دا ئەو دە save ەکەش چۆنە save ەکەوە نییە بری save دەکەم نەخێر بمری دێوە boss fight ی سێم لێ ڕا دەست پێ دەکەیەوە لە biome ی سێم دەست پێ دەکەیەوە کە یەکجار تەعزیبە boss fight ی چارەم و پێنجەم و شەشەم هە بمری دێوە سێم دووبارە واتە خۆی یاریەکە حەفت سەعاتە هاوڕێیان لە حەفت سەعات هەشت سەعات تەواوی دەکەی بەڵام لەبەرئەوەی ئەمە زۆر دەمری لەبەرئەوەی ئەو game ە 70 دۆلاریە پێی وایە ئەمە لاعبێکی زۆر زۆر باش نینە دەبی بە 30 سەعاتی تەواویکەی بە 30 سەعاتی تەعزیب بە 30 سەعاتی زۆر ناخۆش بە 30 سەعات کە تام لە یاریەکەی ناکەی تام لە چیڕۆکە ناوازەکەی نەکە چیرۆکەش زۆر زۆر جوانی تێدایە و یاریە کەسیش تێدایە بەناوی astronaut بەردەوام لە دووتە خانوەکی تێدایە بە خانوەکەی P.T. دەچی ی Silent Hill ی زۆر زۆر چیرۆکی زۆر جوانی تێدایە بەڵام تەنیا save مان بدەی boss fight ێکم کوشت تکایە لەبۆم save بکە لۆ لۆ save ناکەی لۆ دەبی هەموو شتەکان دووبارە ببڕمەوە ڕاستە یاریەکە لە style roguelike ە واتە دەبی بمری و بێەوە لەناو loop ەکی زەمەنینە بەڵام دەتوانی skip م لۆ بکەی okay skip کە دەمێ skip ی داگرم skip بزم boss fight ەچکە skip بزم boss fight ەچکە ئەو option ەی بە gamer ی بدە لۆ ئەو option ەی بە gamer ی نادەی دەبی تەعزیبی بدەی بەردەوام بەردەوام بەڕاستی ئەو یاریە تەعزیب هەر کەسێک بیێ تەواوی کە هەموو YouTuber ەکان سەیرم کردی ئەوانە یاریەکەیان تەواو کردیە بە تەعزیب تەواویان کرد ئیلا نەفەرە کەوا gamer ەکی یەکجار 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 باش بی تەلەفزیۆنێکی زۆر زۆر باش لەکەمی کە millisecond ی زۆر کەم بی ئەوسا دەتوانین بە تەواو تەواوی کە بەڵام وەکو گرافیک وەکو دەنگ وەکو haptic feedback کە گازەکانی ناو دەستی PlayStation five ی زۆر زۆر نازدارە quality یاریەکەی زۆر زۆر نازدار هەرچەندە 4K تەواو نییە بەڵام 60 frame ت پێ دەدا بە زۆرینەی کات هەر 55 وان هەست پێ دەکەم بەڵام زۆرینەی کات 60 frame ە دەرێ لە ناو فیلمەکانی alien یمە بەڵام بەداخەوە لێ ناگەڕێ save بکەم لە کۆتاییدا دەڵێم ئەگەر تو PlayStation 5 هەیە دەتەوێت یاریەکی جیاواز تاقیکەیتەوە لەوانەیە باشترین هەڵبژاردەت یاری Returnal نەبی لەبەرئەوەی یاریەکە یەکجار قورسە و پێویستیش ناکە 70 دۆلاری پێ بدەیت چونکە بەڕاستی ئەو یاریە ئی 70 دۆلاری نییە من وەک خۆم بەردەوام پشتگیری لە یاری نوێ و ستایلی نوێ دەکەم بەڵام یاریەکەوە متعەم پێ بدە هەست بکەم کە یاریەکە خۆشە نەک تەعزیب بدە نەک خۆشناوەکی تەعزیب بدەیت بەر خۆشناوەکی تەعزیب بدەیت ئەو هەم ڤیدیۆ لەسەر دەکات دەڵێ مەکڕ بۆیە من پێم وایە ئەو یارە شایانی کڕین نییە جارێ ئەو یارە پێم وایە بە 30 دۆلار ئەو پەڕیتی 30 دۆلار 30,000 پێی بدەن بەڵام کاتێک پێی بدەن ئەگەر save ەکەی لەبۆ زیاد کرێت چونکە سوندم خواردە یاریەکەی ناکەمەوە هەتا save ی لەبۆ زیاد نەکرێت لەگەڵ boss fight ەکان کاکە okay no problem هەتا boss fight یەکەم بژمرم سەعاتەکە دێمەوە دەست هەرچەند هەست زۆر یەک سەعات گەمەکردن بەڵام مشکلە نییە ڕازیمە دێمەوە بیدایەت بە سەعاتە شیرەکەی دەبڕم بەڵام ئەتوو بێی. سێ سەعات جارەک بمهینیەوە بیدایەت، کە دێمەوە بیدایەت دەبی سێ سەعاتەکەی ببڕمەوە لۆ boss fight ەکی، سێ سەعات کەش دەبی ببڕی ئەوجە save م بدەیێ، God damn. توڕە مەکە مە خۆش ناوی توڕە مەکە خۆش ناوی توڕەکەی وەزعەکە تێک دەچی. لێژە تۆپەم لەسەر تۆپەکەی دانەنیشتم لەبەرئەوەی بە پێوە بووم دەتوانم قسەی زیاتر بکەم، کاتێک کە دادەنیشم هادئ دەبمەوە، بەڵام بە پێوە زیاتر توڕە دەبم. خواحافیز.